من ناوم فەخرەدین محەممەد سەعیدە، ناسراوم بە سەید فەخرەدین. من لە ساڵی 80ەوە لەگەڵ باوکم ئیشمە کرد، مەتعەم و چایخانەی هەبوو لە یادگار، لەگەڵی ئیشمە کرد و فێری ئەم کارە بووم. خۆم لە بیدایەتەوە پاقلەواتی بووم، لە فڕن ئیشمە کرد لەگەڵ مامم، دوایی لەگەڵ باوکم ئیشم کرد. ماڵمان کاتی خۆی لە چۆمان بووە، باوکم لەو کاتەش لەوێ مەتعەمی هەبووە. بەڵێ، بۆ نمونە برایەکم هەیە لە خۆم گەورەتر، ئەو شەر کەبابچییە. ئیتر کە باوکم عەمری خوای کرد، دەستم لەم کارە هەڵگرت. کە ژنم هێنا و مناڵم بوو، ئەم جۆرە شتانە، دوو مناڵم کە وڵاڵ بوو، هەستام وڵاتی عێراقم جێهێڵا، چوون بۆ عیلاج بۆ مناڵەکانم، لەبەروی سیا دوو کوڕ و کچێکم هەیە، کوڕ و کچێکم کە وڵاڵن. 2017 ڕۆیشتم، 2024 هاتمەوە. سنگم هەیە، باڵم هەیە، کەبابم هەیە، گۆشتم هەیە، جگەرم هەیە. کەبابەکە کەبابی بەرخ و گۆلکە، من تێکەڵ یەکەم، نەک بڵێم بە تەنها هی بەرخە، بە تەنها هی بەرخ نییە، با بڵێین 40% بەرخی تێکەم، 60% گۆلکی تێکەم. ئەو خەڵتەیە بە ڕێگایەکی یۆنانی کردوومە، ئەوە نە بۆنی ساردیەدا، نەش با بڵێین ئاو تەماتەی پێوە بێ یا بسووتێ. ئینجا من شەر ئەو خەڵتەیە یعنی زۆر حەزم لێیەتی و خۆم زۆر لێ خۆم و خەڵکیش زۆر لێ خوا و خەڵک لێی ڕازین. وەڵڵایی من کاری خۆمم خۆشەوێ، لەبەرەوەی چۆن وڵاتی خۆمم خۆشەوێ، کارەکەی خۆشمم ئاوا خۆشەوێ، لەبەرەوەی حەزەکەم ڕزقێک کە ئیشی لێکەم بە حەڵاڵی ئیشی لێ بکەم، بێ غەل و غەش بێ. ئیتر ئەوە ئەمێنێتە لای ڕەب العالمین.